خاڵەکی دیکە تۆنی دەنگ. تەبعەن تۆنی دەنگ 38% ی کاریگەری دروست دەکا لەسەر ئینسان لەسەر کەسایەتی بەرامبەر. تۆنی دەنگ هۆکارێکە بۆی کە کەسی بەرامبەر قەناعەتی پێ بکەی چونکە ئەو وشانێک کە دێتە دەرێ ئەو تۆنی دەنگە ئەگەر بێت و نەمەتەکی نەرم و جوان و سەلیمی هەبی زۆر زۆر بەرز نەبی چونکە کە زۆر زۆر بەرز بوو کابرا تەمەشا دەکرێت و کەسێکی ژاوەژاوی کەسێکی ژینگە پیس دەکەی بەهۆی دەنگەکەتەوە یان ئەگەر دەنگت زۆر بەرز کەیەوە لەسەر کەسی بەرامبەر بۆت ناکە ئیشەکەت بۆ جێبەجێ ناکە چونکە فزولیت لەو حاڵەتە دەنوێنی کەواتە تۆنی دەنگت دەبی ئاراستەی تۆنی دەنگی تو لەگەر ئەو کەسێک کە بەرامبەر کە دەتەوێت قەناعەتی پێ بکەی هاوتابی و وای لێ بکەی سەرنجی ڕاکێشی بەو دەنگەی کە دەری دەبڕی بە ئارامی قسە بکەی ئارام بوون لە قسەکردن یەکێکە لەو هۆکارانەی کە کەسی بەرامبەر ئیقناع دەکەی لەسەرخۆیی ئارامی باش خاڵی سێیەم وشەکان تەبعەن وشە وشەش کاریگەری خۆی هەیە لەسەر کەسی بەرامبەر ئەو وشە و دەستەواژانەی دەری دەبڕی زۆر جار بینیوتانە دەڵێن کوردەواری خۆمان دەڵێن نوکتە لە دەمی هەموو کەسێک خۆش نییە احتیمالی هەیە ئەتو نوکتەک بگێڕیەوە زۆ زۆر خۆش و پێکەنی ناوی بەڵام من بیگێڕمەوە کەس پێم پێ ناکەنی لەبەرەوەی تعبیرکردنم لە وشەکان خۆ هەمان نوکتەشە لە دەمی کەسێکەوە بۆ کەسێکی دیکە جیاوازە دائیمەن ئینسان کە قسە دەکا هەوڵ بدە فاسیلەی بدێ وردە وچانی بدێ واتە وردێ وردە وردە وەستانی بدێ ئەو وردە وەستانە وەکو ئەو وایە کە تو کاتێک کە کتێبێک دەخوێنیەوە هەرگۆکو چۆن فاریزە و نوقتە و ئەوانە هەیە خاڵ هەیە ئەها کۆتایی بە پەڕەگرافەکە دەینی یان لە ناوەڕاستی پەڕەگرافەکە لە شوێنێک فاریزە هەیە وردە وەستانێک هەیە بۆیە تو بە هەناسە تەنگیەوە قسە نەکەی بۆی پەیامەکە بە باشی بگا نەک ئەتوو ئێستا لە لە با بڵێن لە چرکەکی هەژ وشە بێتە دەرەوە لە دوو چرکەی 15 وشەی فڕێ دەدەی ئەوە هی بەو شێوازە هیچ کاریگەری دروست ناکەی بۆیە زۆر پێویستە وردەوەستانت هەبی کاتێک کە قسە دەکەی ڕێگە بدە کەسی بەرامبەر یان تۆزێک بوەستە ئینجا پەڕگرافی دووەم و ڕستەی دووەم و سێم قسەکانت دەرببڕە کاتێک کە بەو جۆرە قسەت کرد کەسی بەرامبەر ئەرشیفی دەکا زانیارەکانی تو کاتێک کە پێی دەدەی ئەرشیفیان دەکا کە ئەرشیفی کرد ئەو وشانە لەناو مێشکی لێکدانەوەی بۆ دەکا ئینجا وای لێ دەکا کە تو قەناعەتی پێ بکەی وای لێ دەکەی قەناعەتی پێ بکەی کەواتە جارێکی دیکە وشە کاریگەری خۆی هەیە جگە لەوەش وشەکان چەندە جوان بن چەندە دەربڕینت جوان بی چەندە ئەتوو لێوەشاوە بی لە دەربڕینی وشەکان ئەوەندە کاریگەری هەیە وشەی جوان بەکاربینە یعنی ئێستا مەسەلەن ئەگەر بچینە داخوازی کچێکی پێیان بڵێن بڵێن کاکە ئێوە با بڵێن کچێکتان هەیە کوڕەکەی مە کچەکەی خۆتمان بدەنێ شەوێ لەگە کوڕەکەی ئێمە بخەوی کابرا چمان لێ دەکە لەوانەیە لێشمان بدە بۆ دۆستەواژەی کە دەرمان بڕی وایە سەقەتە بەڵام ئەگە پێی بڵێن بزانە ها تعبیرەکە بگۆڕێن هەمان شت بەڵام تعبیرەکە دەگۆڕین پێی بڵێن بڵێن کاکە ئێوە گوڵێکتان هەیە ئێمەش گوڵێکمان هەیە بینم باخچەکی پێ ئاوادان دەکەینەوە ها کابرا بە کراسی بەری دەداتێ کەواتە ئەوە وەکو نمونە هینامەوە کەواتە دەربڕینەکان لە وشە زۆر زۆر کاریگەری لەسەر کەسی بەرامبەر دادەنێ فەرمانبەرێک تەمەشا دەکەی دانیشتووە زۆر زۆر دەبینم تووڕەیە بە ئیش و کارەکانی سەرقاڵە و چی تێدایە ئەگەر بچمە کنی بە زەردەخەنەوەکەوە بە ڕۆیشی خۆشەوە پێ بڵێم بێ زەحمەت دەزانم زۆر ماندووشی بەڵام ئەگەر بکرێ ئەو مامەڵەیە من ئاو بەو شێوازە ڕای بکەی ها کابرا هەستێکی بۆ دروست دەبی کە ئەتوو هەستت بە ماندیبوونی وی کردیا ئەدی گەرم بچمە کنی بڵێم ئەو مامەڵەیەم بۆ تەواوکە فڕێدەمە سەر مێزەکە ئەگەر پێی بڵێم ئەوە ئیشی خۆتە ئەوجا کەیف خۆتە تو موچەی وەردەگری دەیکەی بیکە ئەگە نام دەچم لە لای مدیری شکایەت دەکەم ئەوانە ها و دەربڕینە ئەو کاتە بۆت ناکا لەبەرچی بۆت ناکا هەتا تۆ ڕەشت ینی ئەگەر بشیکە شتەکەت بە غەڵەتی دەکە بە سەقەتی دەکا وات لێ دەکە جارێکی دیکە ماندوت دەکا بەڵام ئەگەر تەعبیرەکەت جوان بوو گوزارشتت لەوەی کرد کە هەستت بە ماندیبوونی وی کردیا هەستت بە هیلاکی وی کردیا دەستخۆشیت لێ کرد لە پای ئەوە زەردەخەنەشت بۆ کرد جەو و کەشەکەت گۆڕی. خۆی هەڵدەستی قەناعەت بکە خۆی هەڵدەستی ئیشەکانت بۆ تەواو دەکا هەموو ژوورەکانیشت بۆ دەکا دەشت داتەوە دەستی لەگەڵیشت دەبتە برادەر کەواتە ئەو دەستەواژانەی کە بەکاریان دەینین زۆر زۆر گرینگە لە کاتی مامەلەکردندا وشەی جوان بەکاربینین بۆ نمونە نمونەیەکی دیکە ئەگەر بێت و فرۆشیارەک هەموو فرۆشیارێک چاوی لەوەیە مشتریەک بێتە دوکانەکەی وایە تەمان فرۆشیار کە مشتری دێتە دوکانەکەی دەزانین دەبی چۆن تەعامولی لەگەڵ بکە وەکو ئەوەی کە مەلیکەک دێ مەلیک چۆن دەچتە شوێنێک سەردان دەکا ئەتۆ گەر مەلیکەک بێتە ماڵت چ دەکەی جلوبەرگەکی جوان لەبەرەکەی خۆت پۆشتە دەکەی زەردەخەنە دەکەی لە شوێنێک ڕادەوەستی وایە نا بە بە جازبیەتەوە فەرموو فەرمووی لێ دەکەی دەستی بۆ بە سینگەوە دەگری وایە قسەی خۆشی بۆ دەکەی ها بەخێرهاتنەکی گەرم و گوڕی دەکەی ئەوە گەر مەلیکەک بێتە ماڵت وایە کەواتە مشتری کە دێتن مەلیکە لەبەرچی لەبەرەوەی پارەی پێیە پارەی پێ تو ڕێگە نادەی ئەو پارەیە لە دوکانی تو بستە دەرێ دەتەوێت قەنەعەتی پێ بکەی کە شتەکەت لێ بکڕی بەڵام ئەو قەنەعەتە نا با بچین با بڵێن هەڵی بخەڵەتێنی بەوەی کە شتێک ئەگەر عادی و ئەتوو بە ئەسڵ پێی بفرۆشی ئەوە لەو دنیا خوای گەورە تۆڵە لێ دەکاتەوە حەرامەوە ئەمە بەلایەنە باشەکەی دەڵێن وریابە.